باس لە ئەو خۆراکانەکەین کە دوورمان ئەخاتەوە لە پیربوون، واتە تەندروستن بۆ جەستە. زۆربەی کات ڕەنگە لە توێژینەوەکانە هەنێک خواردن هەن کە بەرچاومان بکەون، بوترێ ئەگەر لێی دوور بی لەم خواردنە تەمەنێکی درێژترت ئەبێ یاخود درەنگتر پیر ئەبی. ڕەنگە شەکر و خوێ و گۆشت و زۆرێکی تر نیشاستەکان و ئەم بابەتانە زیاتر ئەو بابەتانەن کە بە ترسناک ناو ئەبرێن. بەوە ناو ئەبرێن کە ئەگەر تۆ بەردەوام بی لەسەر خواردنی ئەم خۆراکانە بە شێوازێکی بەردەوام و بە ڕێژەیەکی زۆر، ڕەنگە پیربوون لە تۆ نزیکتر بێ، ڕەنگە ببێتە هۆکارێک بۆ ئەوەی کە جەستەیەکی ناتەندروستت هەبێت. ئێمە ئەمڕۆ گفتوگۆی چڕوپڕ لەسەر ئەم بابەتە ئەکەین، با بزانین ئەو خۆراکانەی کە پێویستە لە ژیانی ڕۆژانەمانا بەکاری بێنین بۆ ئەوەی کە جەستەیەکی تەندروستمان هەبێت، بۆ ئەوەی کە بتوانین تەمەنێکی درێژتر بۆ خۆمان مسۆگەر بکەین. بە شێوازێکی گشتی خۆیان لە چیا ئەبیننەوە، پێویستەکە چۆن لە ژیانمانا ئەو خۆراکانە بخۆین، واتە ئەو جەدۆلە یاخود ئەو تەرتیبەی کە دای ئەنێین بۆ خۆراکەکان پێویستەکە بە چ شێوازێک بێ. گفتوگۆی چڕوپڕ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز دکتۆر زانا ئەحمەد کە بەڕێزیان پسپۆڕی زانستی خۆراکن و ئێستا لەگەڵمان ئامادەیە. دکتۆر گیان سڵاو لێ بێت و ئەم کاتەت باش. سڵاو لە ئێوەش، حاڵتان باشە، بەیانیتان باش. بەخێر بێی سەرچاوان. بژین. دکتۆر گیان با دەستپێک بزانین پیربوون چییە خۆی هەر لە ڕاستیا، دواجاریش بزانین ئەو خۆراکانەی کە لە ژیانی ڕۆژانەیا ئێمە ئەیخۆین چ کاریگەرییەکی ئەبێ بۆ جەستەمان، یەعنی چۆن دوورمان ئەخاتەوە لە پیری و ئەگەر بە پێچەوانەشەوە بێت چۆن نزیکمان ئەکاتەوە. بە تەئکیدی تەبعەن پرۆسەی پیربوون لە سروشتا هەموو خانەکانی لەشی مرۆڤ بە مەلایین ساڵ، تەبعەن نەک هەر ئینسان بەڵکو هەموو شیردەرەکانیش، دائیمەن دوو ئامانجی هەیە لە ژیانیا، یانی هەموو خانەیەک کە وجودی هەبێ لە ناو سروشتا دوو ئامانجی هەیە، ئامانجی یەکەمی ئەوەیە کە هەرچی شتێ بتوانێ بکا بۆ ئەوی بمێنێتەوە، مانەوە، باشە لە ئەنجامی مانەوە ئەمە یەکەم ئامانجەتی، بە هەموو کاتێ ئەیخاتە بەر خزمەت کردنی ئامانجی دووەم کە بریتیە لە گەشەکردن و وەچەخستنەوە و پەرەپێدان. واتە هەموو خانەیەک خۆی ئەپارێزێ، هەر وەکو چۆن ئینسانێ باس کەین وەکو نموونە، ئینسانێ هەموو کاری خۆی ئەخات سەر ئەوەی کە تا مناڵەکانی ئەبێ، کە دوای مناڵەکانی بوو ئیتر بە خەیاڵێ نایە پیر بێ و بمرێ و ئەمانە. بە هەمان شێوە خانەکانی لەشی مرۆڤ چی لە توانایا هەیە کە بۆ ئەوەی بمێنێتەوە، بۆ ئەوەی خزمەتی ئامانجی دووەم بکا کە بریتیە لە وەچە خستنەوە. کە وەچەی خستەوە و گەورە بوو ئەم شتانە، ئەو کاتە ئیتر پرۆسەی پیر بوون ئەڕوا بۆ ئەوەی وەکوو وەڵی لەناوچوون بۆ ئەوەی جیلێکی کە بێتە پێش ئەمانە. وەکو میکانیزمی پیربوونەکە خۆی، ئێمە تا چەنەها ساڵ لەمەو پێش، تا ئەم 10-15 ساڵەی لەمەو پێش، هەر ئەومانەزانی وەکو لە ناوەندە زانستیەکان ئەومانەزانی کەوا کرۆمۆسۆمەکانمان، سەری کرۆمۆسۆمەکانمان وەکو بیلا مەعنا قەیتانی قۆنەرەی مرۆڤ هینێکی پێوەیە، ئەگەر ملاحەزە بکەی پارچەیەکی پلاستیکی پێوەیە سەر سەری ڕاستە. ئەم پارچە پلاستیکە بەرە بەرە برینار ئەبێ لە ئەنجامی خۆراکی ناتەندروست و ژیانی ناتەندروست و قەلەقی و هەموو ئەم شتانە. لە ئەنجاما کە گەشتە مەرحەلەیەک و بڕا یاخو لێ بووە سەری ڕیشاڵی هەموو قەیتانەکە هەمووی ئەکرێتەوە لە ئەنجاما ئەمە ئەبێتە هۆی پرۆسەی پیر بوون و لەناوچوون. بەڵام خۆشبەختانە لەم توێژینەوە تازانەی ئەم چەند ساڵانەی ئەخیرا بۆمان دەرکەوتووە کەوا تەنها ئەوە نییە کەوا خانەکانمان ئەو مەعلوماتەی کە تیایەتی لەناو لە ڕووی جینیەوە کە پێمان ئەڵێت چۆن بژین و چۆن چی بکەین ئەمانە، بەڵکو مەرحەلەیەکی ترمان هەیە کە پێوتە epigenetic یا واتە چی؟ واتە زانیاری باڵا لە سەروو ئەوە موفەتیشێک هەیە کەوا سەرپەرشتی ئەوانەکا کە بە خانەیەکی پێست ئەڵێ تۆ خانەی پێست بە مەبە بە خانەی دەمار مەبە بە خانەی هین. لەبەرئەوە مرۆڤێک ئەگەر عومریشی ئەگاتە 80 دانە ساڵ هەرچی هەرچەند تووشی هەموو ئەو کێشە تەندروستیانە بوو نازانێ ناوی خۆی چیە هەموو مەعلوماتەکانی تیایە هەر لە مناڵیەوە. بەڵام ئەوەیە یەکێ نییە پێی بڵێ ئایا چۆن؟ کەواتە خانەکانمان شوناسی خۆی نازانێت لە ڕووی جینیەوە. لەبەرچی؟ لەبەرئەوەی لە سەروو باڵای خۆیەوە تەفتیشەکەی نەماوە و سەرپەرشتکارەکەی نەماوە کە پێی بڵێ و خۆشبەختانە ئەو سەرپەرشتکارە عەمەلیەیەکی هەڵگەڕاوەیە واتە ئەتوانرێ هەڵگەڕێتەوە. کە هەڵگەڕایەوە هەموو ئەو مەعلوماتانە کە گەڕایەوە خانەکە ئەچێتەوە باری دۆخی ئاسایی خۆی و ئەتوانێ کارەکانی خۆی بکا. خانە هەیە کارەکەی هەڵمژینە، خانە هەیە کارەکەی مەسەن بۆ نموونە دەردانە، خانە هەیە کارەکەی گەیاندنی کارەباییە وەکو دەماغ، ئەو کاتە دوور ئەکەویتەوە لە هەموو زۆربەی نەخۆشە زۆر باشە دکتۆر ئێمە ئەمڕۆ بابەتەکەمان زیاتر پەیوەستە بە خۆراکەوە. هەموو مرۆڤێک ڕۆژانە پێویستی بە بڕێک خۆراک و بڕێک ئاوە کە بتوانێ وزە وەربگرێت و جەستەی بەردەوام بێت لە ژیانا. ئەم وەرگرتنە ئەگەر بەردەوامی هەبێت و ناتەندروست بێت لەوانەیە کەسەکە نەتوانێت تەمەنێکی باش بەڕێ بکات و زۆر جار بەهۆی خۆراکەوە مرۆڤەکان گیان لەدەست دەیەن. بەڵام ئەمانە هەمووی بەردەوام توێژینەوەی لەسەر ئەکرێ. ئەگەر لە وڵاتی چینا زۆرترین دانیشتوانی هەبێ، ئەوان خواردنیان کردووە بە کەلتوور. بە شێوازێک خواردن بەکارێنن کە بتوانن ژیانێکی ئاسایی و بێ و هەمیشەش کە پیرەکانمان بینیوە بڵێین بۆ دەموچاوی چرچ نابێ؟ ئەمە پرسیارێکە لای ئێمە. کەواتە خواردن چ کاریگەرییەکی هەیە لەسەر ژیانی ڕۆژانەی ئێمە؟ بە تەئکیدی هەموو خواردنێک، تەبعەن خواردن وەکو هەموو جارێ باسێکەین وەکو شمشێرێکی دوولایەنەیە، شمشێرێکە لایەکی کولە لایەکی درێژە، واتە لە لا کولەکەیانا پێویستە بۆ ژیان، خواردن بریتییە لە کالۆری، کالۆری بریتییە لە وزە، مرۆڤ گەشە و وزەکردنەکەی بە کالۆری ئەینا ناژی، بەڵام لە هەمان کاتا کە زۆر بوو ئەو کاتە موشکیلەکە دروست دەکا و ئەبێتە هۆی سەبەبێ بۆ مردنی ئینسان. خواردن کاتێک ئەچێتە ناو خانەکانی لەشی مرۆڤەوە لە ناو مایتۆکۆندریای خانەکەمان کە بریتییە لە کارگەی دەردانی وزە، باشە جۆرێک لە سترێسی یاخو ئۆکساندنی خراپ ڕوو ئەدا لە و ئەبێتە هۆی ئەوەی کەوا بە هۆی ئۆکسجینەکەوە کە ئەسووتێت ئەنجامی ئەوەی بریناری DNA ەکانمان ئەکات کە ئەنجامی بریناری DNA ەکان لە ئەنجامی چەنەها ساڵ ئەمە ئەبێتە هۆی پرۆسەی پیربوون زۆر کات هەتا کالۆری زیاو بێ پرۆسەی پیربوون سەریعتر ئەبێ یانی هەتا لە هەندێکی زۆری دراسەتەکانا چەند کەسێکمان هێناوە یەکەم جار لە حەیواناتی بچووکا وەکو مشک و جرجۆمانە 30% خواردنمان کەم کردۆتەوە بەدەر لە هەر جۆرە خۆراکێکی تەندروست بێت ناتەندروست یعنی بۆ نمونە مرۆڤێک ئەگەر بێت و هەرچەنێ خۆراکی تەندروست خوایە ناتەندروست خوا لە ساسی کالۆرەکانی کەم کەرەوە لە هەموو ژیانتا لە ساسی زیاتر ئەژیت لەبەر ئەوە خواردن کەمکردنەوەی کالۆری یەکێکە لە گەورەترین تا ئێستا کە سەلمێنرابێ و عەمەلی بێ بتوانین لە جیاتی ئەوەی حەبێ بدۆزینەوە کە مرۆڤ درێژخایەن کا گەورەترین شتی کە عەمەلی لە بەردەستمانە و هیچی ناوێ واتە پەیوەندی بە بریتیە لە. تەندروست و ناتەندروستەوە نییە، پەیوەندی بە کەمی و زۆری ڕێژەکەوەیە کە بالضبط مرۆڤ یەکەم شت ئەیخوات. پێویستی بە کەمی و زۆری ڕێژەکەوەیە هەتا کەم بخۆی زۆرتر ئەژی ئەمانە. دووەم پێی بریتیە لە بڕی ئەو دوای بڕەکە بریتیە لە شێوەی خواردنەکان ئایا خواردنەکە تەندروستە یا ناتەندروستە هەموو ئەو خواردنە ناتەندروستانەی کە ئەکەینە لەشمانەوە کە بریتیە لە زۆربەی چەوریە ناتەندروستەکان کەوا زۆربەی خواردنەکانی وەکو fast food و ئەمانە تیایەتی ئەو شەکراوانەی کە ئەیخۆین لەناو هەموو ژیانمانا ئەگەر ملاحەزە بکەی لەم سەر ڕەفەی سوپەرمارکێتەکەوە تا ئەو سەر ڕەفەکەی هەموو ئەو خواردنانەی کە ئەبینی بە تۆ سێ چوار مادەی خراپی تیایە کەوا بریتیە لە گلوتین و ئاردی سپی تێدایە پڕە لە شەکر و لە هەمان کاتە پڕە لە موادی حافزە و لە هەمان کاتە پڕە لە چەوری ناتەندروست. بسکیتێک کە ئەیخۆی هەموو سێ چوار مادە خراپەکەی تیایە ئەمانە. ئینجا دوای ئەوە بریتیە لە ئەو خواردانەی کەوا مەوادی کیمیایی خراپی تیایە لە ناو ژینگا چەند تا چەنە تەعەڕوز ئەکەین بۆ ئەو مەوادە خراپانەی کە ئەبێتە هۆی بریناربوونی خانەکانمان بە تایبەتی DNA خانەکانمان و پرۆسەی پیر بوون بەرەو پێشەوە بات. زۆر باشە دکتۆر بەردەوام لە وتەکانی دەور و بەر و ئەو کەسانەی کە چەند توێژینەوەیەکیان خوێنوەتەوە یاخود ئەگەر خۆمان زۆر سەرنج بینە ئەم بابەتانە گرنگ بێ بەلامانەوە ئەبینین کە هەنێک خواردن هەن دەستنیشان کراون یعنی زۆر مەترسیداریەتە بەرچاومان هەرکە ینی لەسەری ئەیخوێنەوە یەکێک لەوانە گۆشتەکان گۆشتی سوورە یەکێکی تریان وەک ئاماژەت پێکرد شەکرە. زۆربەی کاتەکان ئەوترێ خوێش بە هەمان شێوە تاوەکو ڕێژەیەکی کەمتر و ئەگەر هەر بەکاریش نەیە ڕەنگە باشتر بێت. زۆر جاریش وەک سەرکۆ ئاماژەی پێکرد بەردەوام ئەو وڵاتانەی کە لەسەر بەحرن ئەوترێ پێستێکی جوانتریان هەیە تەمەنێکی درێژتریان هەیە هی ئەوەیە کە خواردنە بەحریەکان زۆرتر ئەخۆن. پێویستەکە ئەمانە چۆن چۆنی ئێمە لە یەکیان جیا بکەینەوە یەعنی چۆن جەدۆلێک یاخود خشتەیەکی خواردنی تەندروست بۆ خۆمان دابنێین لە ڕۆژەکەیا بەدەر لەوەی کە ڕێژەکەی کەم بێت بە هەمان شێوە خۆراکەکانیش تەندروست بن بۆ ئەوەی کە تەمەنێکی درێژمان هەبێ. بە تەئکیدی وەکو ئاماژە پێکرا ئەو وڵاتانەی کەوا لەسەر بەحرن لەبەرئەوەی خواردنە بەحریەکان ئەخۆن حەیواناتە دەریایەکان دائیمەن زۆربەی کات بڕێکی زۆر زۆر omega three یان تیایە یانی چەوریە تەندروستەکان بە شێوەیەکی گشتی کە EPA و لەگەڵ DHA و لەگەڵ ALA ئەمانە لە زۆربەی ئەو خواردنانەی کە ئەیخۆین لە ژیان ڕۆژەمانە زۆر زۆر کەمە ئەمانە پێویستیان پێیە بۆ تەندروستی دەماخ تەندروستی دڵ تەندروستی بۆریەکانی خوێنمان کە زۆربەی کەس یەکەم سەبەبی مردنی ئینسان بریتیە لە چی زۆربەی کات بریتیە لە بۆری گرەکانی بۆریەکانی خوێن و نەخۆشیەکانی دڵ و دەماخ دەماخ. لەبەرئەوە ئەو وڵاتانەی کەوا زۆرتر ئەو خواردنانە ئەخۆن زۆر زۆر تەمەنیان باشترە لە ئەمانە. دووەم باسی گۆشت کرد تەبعەن پرۆتین بە شێوەیەک کی زۆر زۆر نا تەندروستانە ئەگەر بڕەکەی زۆر بوو کاردانەوەیە بێ لەسەر پرۆسەی پیری بۆ لەبەر پرۆتین یەکەم لە هەر سێ macronutrient ەکە یانی وەکو بڵێن چەوری و گۆشت چەوری و کاربۆهیدرێت و لەگەڵ چەوری و کاربۆهیدرێت و پرۆتین، پرۆتین لە هەموویان زۆرتر کە بەکاریە بۆ گەشەی خانەکان، وەکو باسمان کرد هەتا گەشەکردن و گەورە بوون و دابەشبوون زۆر بێت پرۆسەی پیری سەریعتر ڕووەدا ئەمانە لەبەرئەوە حەتا لە ناو حەیواناتا سەیری کە لە ناو سروشتا سەیر کە دایمەن سەگێکی بچکۆلە لەگەڵ سەگێکی گەورە کامیان زۆترە ژین؟ سەگی بچکۆلە زۆرتر ئەژی. مرۆڤی کورتەباڵا بە هەموو قیاساتێ لە مرۆڤێکی باڵابەرز سەر زۆرتر ئەژی. هەموو ئەو کەسانەی کەوا زیاتر body building ئەکەن و ژیانی خۆ ماسولکە زۆرتر ئەکەن ڕاستە لە فەترەیەکی کورتخایەنە زۆر ئیسفادەی هەیە لە فەترەیەکی کورتخایەنە بەڵێ تەندروستیەکی باشیان هەیە بەس کە مولاحەزە ئەکەی ئەگەنە 40 45 ساڵ بە تەواوەتی دائەتەپێ لەبەرئەوەی. دکتۆر ئەوە هەموو خەمی ئەومان لایەتەوە ئەوی باڵای بەرز بێ یانی زوو یانی زووتر ئەمرێ تەمەنی کورتترە. ئامانجی خانەکە باسمان کرد. هاوڕێیەکمان لێوە لە بەرگەکەوە ئەڵێ ئەوە منم کە زۆر ئەژیم. بەڵێ. ئامانجی خانەکەی کە بری وت باسمان کرد کە بریتی بوو لە گەشە کردن و دابەش بوون کە نەما ئیتر یەک تەنهایە ئامانجی کەی لەبەر ئەویش پرۆسەی پیر بوون و مردنە لەبەر ئەوە دائیمەن هەتا پرۆتین زۆر بخەیتە ناو لەشتەوە تۆ زیاتر بەرەو پیر بوون ئەڕۆی و زیاتر و حەتا عەمەلیەکی فەسەجیمان هەیە پێوتێ قەناتێکی هینمان هەیە پێوتە mTOR ئەم قەناتە قەناتێکی فەسەجیە کە وا ئەکا لە مرۆڤ دائیمەن موباشرەتەن ڕاستەوخۆ بە عەکسی هەموو خواردنە تەندروستەکانەوە بەرەو چی بەرەو پیربوون سەریعتر بڕوا بەدەر حەتا ئەگەر گۆشتەکە تەندروست بێ یان نەتەندروست بێ ئەوە ناتەندروست بێ ئەوە سەریعتر دوو قات زیاتر مەسەن بۆ نمونە یان تۆ خواردنێکی ناتەندروست دەخۆی منیش خواردنێکی تەندروست دەخۆم زۆر گۆشتی تیایە ئەوەی تۆ سەریعتر بەس ئەوەی منیش هەر نەفسی شت بەدەر تەندروست بێ یان نەتەندروست بێ پێویستە هەر کاریگەری کالۆریەکانمان هەیە. بۆیە لە هەموو یانی هەموو ناوەندە زانستیەکانە نابێ بڕی کالۆری کە لە پرۆتینە نابێ 20% بڕوا و حەتا باشترە لە خوار 20% بێ بۆ ئەو پرسیارەی کە کردت باشترین شتەوەی بڕای من. شەکر و خوێمان بیر نەچێ ئەگەر باسی ئەو دوو بابەتەش بکەی دواتریش شەکر و خوێ. شەکر و خوێ بە شێوەیەکی گشتی شەکراوەکان بە تایبەتی شەکری دەستکرد و کاربۆهایدرات پاڵاوراوەکان کاریگەریی هەوکردنی خراپی هەیە لەسەر لەشی مرۆڤ و مرۆڤ کۆن زۆربەی کات خواردنەکەی بریتی بووە لە چی لە پرۆتین و چەوری تەندروستمان لەم دووەک 200 300 ساڵەی ئەخیرا کە مرۆڤ توانی process ی شەکر کا و هەروەها توانی بیپاڵێوێت وای لێ بکات لەبەرئەوە هەموو خۆراکانمان ئیسە ملاحەزە بکە بۆ بە لە سا حەفتای بڕی کالۆریەکانمان بریتیە لە پرۆتین ئەمەش کاردانەوەیەکی زۆر زۆر خراپی هەیە هەوکردنێکی زۆر زۆر و هەوکردن ئەبێتە هۆی بریناربوونی DNA خانەکانمان و لە ئەنجاما پرۆسەی پیربوون زۆردا لەبەرئەوە بە هەموو شێوەیەک حەتا ئەگەر هەندێک مەسەن بۆ نمونە ڕژێمی خۆراکی تەندروست وەکو ketosis وەمانە کە من زۆر برەوی پێدەم لە هەموو ژیانما بەڵام ئەگەر ئەوەشی نەتوانی بکەی موهیم ئەوەیە بتوانی کەوا نەیەڵیت بڕی کاربۆهایدرێت لە ژیانتا لە هەموو total ی خۆراکانە 20% تێنەپەڕێ و لە هەمان کاتا پرۆتین نەگاتە 20% و زیاتر و ئەو دوو 20% و 60% ی زۆربەی خۆراکان بریتی بێ لە چەوری بەڵام چ چەوریەک؟ چەوری تەندروست چەوری تەندروست کە بریتیە لە چەوری تێر کەمێک و زۆربەی زۆری چەوریە ناتێرە ڕوەکیەکان وەکو زەیتی زەیتون، زەیتی گوێزی هیندی، زەیتی کەتان، زەیتی کونجی، هەموو ئەو جۆر چەوریانەی کەوا بە دەستکاری نەکراو بن بە شێوەیەکی ئاوا ئەمانە هەمووی ئەبێتە هۆی ئەوەی پرۆسەی باشە درێژ بوونی تەمەن ڕاڕەوەکانی ئەبزوێنێتەوەمانە. باش خوێمان باس نەکرد. باسی خوێ ئەکەین. باش. خوێ تەبعەن هەم بە هەمان شێوە دوو لایەنەیە ئەگەر کەسێک دائیمەن کاربۆهێدرێت زۆر بخوا دائیمەن کەڵەکە بوونی خوێ و برینار بوونی باشە ئەبێتە هۆی ئەوەی بۆریەکانی خوێنی باشە stiff ئەبێ واتە گرێی زۆر زۆر دروست ئەبێ ئەم گرێ ئەبێتە هۆی ڕەق بوونی بۆریەکانی خوێن لە ئەنجامی ڕەق بوونی بۆریەکانی خوێن فشاری خوێن زیاد ئەکا وەکو عەمەلیەک باشە هەمووی لە ئەسڵا شەکرە مەوزوعەکە بدایەتمان بەلێ. لە ئەنجامی ئەوە پێویستە هەر کە خوێی خوارد لە ناو گورچیلەی ئینسان و خوێکان هەڵەمژرێتەوە جارێکە و نایەڵێ بڕوات دەرەوە لە ئەنجام ئەبێتە هۆی فشاری خوێن و مەشاکیلی گەورە و نەخۆشیەکانی دڵ و ئەمانە دروست ئەکات. ئەگەر شەخسێکی تەمەن تەندروست، ژیان تەندروست، بە بڕێکی مامناوەند خوێ بخوا هیچ کێشەیەکی نیە و بگرە خوێ زۆر زۆر زەرورە بۆ ئینسان. یانی من زۆر کەسێ بۆ لام لە کلینیکەمان کە مەسەن زەختی هەیە زۆر عەجەبم لێیەت ئەڵێ بە هیچ شێوە هەر خوێ ناخۆم زۆر خراپە. خوێ تەنها بۆ ئەوە نییە مەسەن زەختی ئینسان بەرز کاتەوە. خوێ سۆدیۆم و کلۆراید مەسەن بۆ نمونە بۆ زۆربەی کارگە کیمیایەکان پێویستە، بۆ ماسولکەکانمان پێویستە، بۆ لێدانی دڵ پێویستە، بۆ دەماخمان پێویستە، بۆ زۆربەی کردارە فەسەجەکانی ناو لەشی مرۆڤ پێویستە بە بڕێکی موحەدەد. خوێی سروشتی لە ناو زۆربەی خۆراکانە هەیە بەبێ ئەوەی تۆ خوێ پێوە بکەیت. بۆ نمونە گۆشت بڕێکی باشی تیایە سۆدیۆم، بتەوێ نەتەوێ نۆکاوەکان و نیسک و بقولیات هەمووی تیایەتی، نان تیایەتی، تۆو و ناوکەکان تیایەتی وەکو هەموو چەرەساتەکان. لەبەرئەوە بەو شێوەیە ئەگەر کاربۆهایدرێتت زۆر خوارد پێویستە زۆر زۆر ئاگات لە خۆت بێت کەمترین خوێ بخۆی بەڵام لە هەموو کاتێکا پێویستە بڕێکی کەم بخۆی و باشترین خوێ ئەو خوێیە کەوا خوێی دەریاییە یاخو خوێی هیمالایە ئەم خوێ عادیەی خۆمان نا کە بڕێکی زۆر زۆر لە مینراڵەکانی تیایە واتە کانزا بە تەندروستەکانی تیایە بەپێی دراسات زیاتر لە 84 جۆر لە خوێی تەندروست کانزای تەندروستی تیایە کە لە ناو خوێکانە کە زۆر زۆر کاریگەری چاکی هەیە بۆ دەماخ و دڵ و جگەر و ئەمانە. ئەشتوانین باسی خواردنە تەندروستەکان بکەین؟ بەر لەوەی بچینە لای ئەوە پرسیارێکی گشتی ئەکەین کە هەمیشە لە ناو خۆمانا لە ناو کۆمەڵگای خۆمانا ئەڵێین ئایا ئێمە ئەتوانین هەموو خواردنێک بخۆین یاخود ئەبێ لە کۆمەڵێ خواردن وازی لێ بێنین و بە هیچ شێوەیە نەیخۆین هەندێکیش ئەڵێ هەموو خواردنێک بخۆ بەڵام بە ڕێژەیەک کە تۆ ئاماژەو پێ ئێستا تۆ باسی زیانەکانی شەکر و خوێکەی بەس من ئەتوانم ئیتر لە شەکر دوور کەومەوە لە هیچ شێوەیەک شەکر نەخۆم یاخو من ئەتوانم شەکر لە شتێکی کە وەرگرم نەک ئەو شەکرە دەستکردەی کە ڕۆژانە بەکاریێنم ئایا ئەو خوێی کە من ئەیکەم بە میوەیەکەوە ئەیخۆم بڕێکی زۆری پێوەکەم ئەگەر واز لەوە بێنم لە نمەکی خواردنی شلە و نانی ڕۆژانەما بیخۆم ئەمەیان سوودی چۆنە؟ ئەم پرسیارانەی خەڵکە هەمیشە ئەکرێ کەواتە تۆ وەکو پزیشکێک وەکو پسپۆڕێک چۆن وەڵامی ئەمەیتەوە کە ئایا واز لە خواردن بێنین یاخۆ بە ڕێژە بیخۆین؟ ئەگەر بە ڕێژەش خواردمان سوود لە چی ببینین؟ بەڵێ ئەگەر بە ڕێژەیەکی تەندروست بیخۆی ئا ئەوە وەکو باستان کردی سەمۆنە ئەو خواردنەی کە ئەیخۆی ئەگەر تەندروست بێت بڕێکی کەمیش خوێ بخۆی هیچ کێشەیەک بۆ دروست ناکا و بڕ بگرە خۆی خوێی تێدایە یانی زۆربەی ئەو خواردنانەی بەڵێ بەڵام ئێمە بۆ تام کردن و لەبەر ئەوەی کەوا دائیمەن کە چوینە عومرێک و ئەگەر ملاحەزە بکە کە بەرەو پیربوون ڕۆشتین هەستی چەشتنمان زۆر زۆر کەمە بێتەوە لەبەر زۆر بڕی خوێ ئەکەین ناو خۆراکانمان ئەمەیە کاریگەری خراپیە واتە کلیلی ئەوەی کە ئیتر تۆ چەنێ بەکار بێنی خوێ بریتیە لەوەی ئایا خواردنی تەندروست دەخۆی یا خواردنی ناتەندروست دەخۆی هەر دەقەی خواردنی ناتەندروست خۆ دائیمەن تینوتە بە خوێ یانی دائیمەن لەشت داوای ئەکا ومانە ئینجا دائیمەن پێویست ناکا تۆ لەشی خۆت بخەیتە بەر ئەوەی کەوا ئایا بزانی چەند گرام و پێویستە و چەند گرام پێویست نیە ئەمە کاریگەریی زۆر فەسەجیە زۆربەی خەڵک حەتا ڕەزمێ زۆربەی دکتۆرەکانیشمان ئەچنە ئەو هەڵەیەوەمانە لەشی مرۆڤ خۆی داوای ئەکا ئەگەر ملاحەزە بکەی لە سروشتا ئاژەڵەکان هیچ توانای ئەقڵی ئەوان نییە بزانێ ئەگەڕێ بە دوای جاری وایە بە دەیان کیلۆمەتر ئەڕوا بەسەر قەدپاڵێکی شاخ بە زمان بەردێک ئەلێسێتەوە گەر ملاحەزەو کردبێ مانە لەبەری لەشی پێویستی بە سۆدیۆم و کلۆراید هەیە لەبەرئەوە ئێمەش پێ خۆی داوای ئەکا ملاحەزە بکە لەشت داوای ئەکا لەبەر پێویست ناکا ئەو بڕە زۆرە بخۆی و هەموو ئەو خواردنانەی کە باسمان کرد پێویستە لە بیدایەتەوە دەست پێ کەی بەوەی کەوا خواردنی تەندروست چییە هەر دەقەی خواردنی تەندروستی خوارد قەت تووشی ئەوە نابی ئایا خوێت زۆر خواردووە یا خوێت کەم خواردووە. زۆر باشە دکتۆر با بێینە سەر میوەکان میوەکان و لەگەڵیشا باسی ئاو خواردنەوە بکەیت چونکە بێگومان لە سەرجەم توێژینەوەکانە ئاماژە بۆ ئەکرێت کە تۆ بڕێکی باش ئاو بخۆی بۆ تەندروستی لەش جەستەت باشە بزانین چ کاریگەریەکی بۆ پیربوون هەیە کە دوورمان بخاتەوە و هەروەها میوەکان میوەی تیایە میوەیەک بێ بۆ نموونە ئەگەر زۆری لێ بخۆیت کاریگەری خراپی هەبێت لەسەر جەستەت. حەزەکەم باسی ئاو بکەم تەبعەن ئاو ئەم قسەی من لەوانەیە تۆز زۆر هین بێ بۆت یانی شۆکی بێ ومانە زۆربەی کات باسم کردوە مانە ئاو بە بڕێکی تەندروست لەش داوای ئەکا تۆ پێویست ناکا خۆی بکەی مانە ئێمە چەند ئەفسانەیەکە لەناو خەڵکە و ناو هەموو ناوەندە میدیا پزیشکەکانەوە هەیە کەوا ئاو وا لێ ئەکا چەوریەکان ئەتوێنێتەوە نازانم چی هیچی ئەوانە ڕاست نین. ئاو لە لەشی مرۆڤە هەر دەقەی تۆ تینوت بوو خۆ لەشت داوای ئاو ناکات قەت بووە ئینسانێ بمرێ لە تین وانا و هەستی پێ نەکا شتی وا بووە لەژ سەر ئەرزا لەبەر دائیمەن ئاو یەکەم شت بە هیچ شێوەیە نابێتە هۆی دابەزینی کێش ئەگەر تۆ ڕژێمی خۆراکی تەندروستت نەبێ هەموو زۆر زۆر غەڵەتە زۆر ئاو خواردنەوەی بەیانیان بەعزە کەس هەیە نزیک شەش لیترە دازام ئەوە دوو لیتر یا شەش پەرداخ یا بەیانیان بەسکی بەتاڵی ئەخوا هیچ تەندروستیەک لەمان نابینم بەعەکس و ئاو زۆر بوون ئەبێتە هۆی کاڵبوونەوەی خوێن و لە ئەنجاما ئەبێتە هۆی کەمبوونەوەی پۆتاسیۆم لە ناو خوێنا و ئەبێتە هۆی ئاوسانی پەنجەکان، ئاوسانی دەماغ و بە مەشاکیلی گەورە دروست ئەکا ومانە. و دووەم ئەفسانە بریتیە لەوەی کەوا ئەڵێ ئاو ئەوە بێجگە لە دابەزینی کێش، ئاو ئەبێتە هۆی پاککردنەوەی ژەهر و مەهر ومانە. لە حەیاتی ژەهر لەناو ئاوا ناژی، زۆربەی ژەهرەکان کە ئەچێتە ناو لەشی مرۆڤ لەناو خانەی چەوریا ئەژی، لەبەرئەوە لە بە دابەزینی کێش تۆ لە چەوریەکان و لە ژەهراوەکانی نەجات ئەبین نەک بە دروستکردنی ئاو. چوارەم دانە بریتیە لەوەی کەوا ئاو قەت تێکەڵاو نابێت لەگەڵ چەوری، ڕەبتی نیە بە چەوری، واتە دائیمەن دوو دیتۆکسیش ناوەندی. بە هیچ شێوازێک دوور یانی دوورە لەو بابەتەوە بەردەوام ئەڵێ زیادبوون دیتۆکس. خواردنەوەی ئاو، ناڵێم ئاو ناخواردنەوە خراپە، ئاو خواردنەوە خراپە بەو باشە بەو بڕەی کە لەشت پێویستی پێیەتی لەوە زیاتر بخۆیتەوە نە هیچ سوودێکی تەندروستی هەیە و بە هیچ شێوەیە و هەندێک یاخۆڵەی هیوای درۆزنەت بۆ دروست ئەکا کە لەشت نا نا هیچ عەلاقەی بەوانەوە نیە هەر دەقەی تینوت بوو ئاو بخۆرەوە وە هەر دەقەی تینوت نەبوو ئاو مەخۆرەوە زۆربەی کات ئەمە بەو شێوەیە حساب کە ئەینا. باشە زۆر کات ئێمە لەسەر ئەم بابەتە خۆراکیانە چەنەها پزیشکی بەڕێزی وەکو تۆ لە ستۆدیۆ گفتوگۆی لەسەر ئەکەین بابەتەکان زۆر گرنگن یانی ئێستا ئەمە لە جیهانیشا نەک لێرە گرنگی و تایبەتمەندی ئاو خواردنەوە بۆ خۆی زۆر زۆر باشە و بۆ بۆ هەموو مرۆڤێکی ئاسایی پێویستە ڕۆژانە بڕێکی باش ئاو بخواتەوە بەڵام لێرە تۆ ئاماژەی پێی کە زۆر خواردنەوەی ئاو لەوانەیە زیانت پێ بگەیەنێت بە بڕی زیادەڕۆیی. بەڵام لەش پێویستی بە ئاوە چونکە لەشی ئێمە بڕێکی زۆر لە جەستەمان لە پێکهاتەی ئاو پێکهاتووە. دکتۆر بێینە سەر ئەوەی کە بۆ نموونە ئێمە لەوانەیە ژەمە خواردنەکانمان لەپڕ وازلێهێنانی کاریگەری لەسەر دەروونیشمان بەجێ بێڵێ. یانی زۆر کات من چوومەتە سەر مێزێک یاخود لەگەڵ سفرەیەکا برا هاوڕێکمان هاتووە دەستی کردووە بە یەکێ لەم سیستەمانەی کە ئێستا باوە وازی لە کۆمەڵێ خواردن هێناوە. بەڵێ. من کۆمەڵێ خۆراک لە بەردەمایە ئەڵێ نا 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 من ئەوە ناخۆم. ئێ. یانی خۆی لە هەمووی دوور ئەخاتەوە. بەڵێ. وای لێ کردووە ئەم کەسە لایەنی دەروونی هەڵچوونی هەیە، تووڕە ئەبێت، لەگەڵ کەسا ناگونجێت، گۆشەگیر ئەبێت. ئایا ئەمە ڕێگەیەکی تەندروستە کە من بتوانم جەستەی خۆم بپارێزم لە بەری دوورەکەومەوە لە کۆمەڵێ خۆراک یاخود نا؟ خۆی ژیانی تەندروست پێویستی بە مەجموع بە گۆڕانێکی وەکو ئەڵێ جەوهەری هەیە لە ڕەگەوە لە ژیانتا یانی لە خۆتەوە دەست پێ ناکا لە ماڵەوە لە ناو خێزانەکەتەوە لە ناو مەتبەخەکەتەوە لە ژیانی تەندروست حەتا مناڵەکانت وا فێرکە کە بڵێ پێویست ناکا سێژەم بخۆین لە ئەسڵا دروستبوونی سێژەم زۆر ناتەندروستە یانی هەڵ ئەسڵا لەم 200 ساڵەی ئەخیرا ژەمی نان خواردنی بەیانیان هاتووە کە هەرچی میدیای تەندروستیە بڕۆی سە هەر دکتۆرە بێنە باسی کە خواردنی بەیانیان وایە نەیخۆی تووشی نازانم پوکانەوەی دەماخە بی باشترین وزە ئەیا بە لەش لەش ئینسان بەیانیان زۆر بەعەکسەوە هیچی پێویست ڕاست نییە ئەسڵەن هەر دوو ژەم زۆر زۆر زیا دوو ژەمیش یەک ژەم و نیو ئەگەر توانی کامیان بۆت تەندروستە نیوەڕۆ ئێوارە نیو بخۆ ئەوی کەیان full بخۆ یعنی ژەم و نیوێک بۆ 24 سەعات زۆر زۆری زیاوەمانش لەوانە ئەگەر نەتتوانی، بە ڕەئی من دوو حەل لە بەردەستی هەموو مرۆڤێکا هەیە، یا ئەوەتا خواردنی تەندروست خوا وەکوی تۆ باست کرد زۆربەی ئەو خواردنانەی کە لەسەر سفرکە بێ و دەستی لێ هەڵگرێ و زۆربەی کات ناڕەحەتە ئەچێ بۆ سەفەر ئەچێ بۆ ئەو شوێنێ ئەو خواردنە تەندروستەی کە خۆت ئەتەوێ نییە بەیانی ڕێ بۆ سەفەر ئەچی بۆ وڵاتێ ئەچی بۆ مەتعەمێ دانراوە هەموو ئەو خواردنانە لە سادەی ئەوەی کە تۆ حەزی لێکەی ئەتوانی بیخۆی هەیەمانە کەواتە option ی دووەم زۆر زۆر ئاسانترە لە option ی یەکەم ئەویش بریتییە لەوەی کەوا هەرچەنێ خواردن ئەخۆی دوور کەرۆ لە زۆر زەقە ناتەندروستەکان وازحە قسەکانمان ئەوانەی کە زۆر زۆر چەوریە ناتەندروستەکانی تیا هەرچی شەکراوەتەکان و خواردنە غازیەکان و ئەوانەی کە تیایەمانە ئەوانی کە کە ئەمێنێتەوە کە تۆ ئەتوانی بیخۆی کە بریتیە لە بقولیاتەکان و هەروەها ناوک و تۆوەکان و هەروەها بریتیە لە هەندێک لە ئینەکان وەکو لە دانەوێڵەکان وەکو برنج و نان و ئەمانە ئەگەر ئەمانە بە بڕێکی کەم تەندروست لێی بخۆی کێشە بۆ دروست ناکە بەڵام ئەبێ ژمارەی ژەمەکانت کەم کەیتەوە یانی بۆ نمونە ئەگەر هەموو ئینسانە من لە ئێرەوە پێت ئەتوانم بە هەموو کەس بڵێم ئەگەر بتوانیت بەس ئەمە شتێکی خەیاڵی یانی هەموو کەس لە سێ ڕۆژ جارێکا لە 72 سەعاتا یەک ژەم بخوا تێر بخوا بەدەر لەوەی چ خواردنێکە خوات بەس خواردنی تەبیعی بێت من ئەتوانم بڵێم تا دە سەدا نە ساڵی کە نە تووشی شەکرە بێ نە تووشی زەختە بێ نە تووشی خۆ ڕۆماتیزمە نە تووشی فەقەراتە هیچ شتێک تووش نابی بەڵام ئەمە نا عەمەلیە بۆ ژیانی ئیستەی ئێمە تەبعەن عەمەلی بۆ بۆ 10,000 ساڵ لەمە پێش خەڵکە بۆ بە هەفتە خواردن نەبووە ئاژەڵ لە ئەشکەوتا بووە کە نەیتوانێ بیگرێ و بیگرێ بەفر بووە باران بووە نەیتوانێ مانە ئەمە عەمەلی بوو بۆ وڵات بۆ ژیانی ئێمە و ئیستە نا عەمەلیە لەبەرئەوە باشترین شت ئەوەیە ژەمەکانت کەم کەرەوە. نیوەڕوان باشترین شتە وەیە ژەمێکی زۆر کەم بخۆ بۆی لەشت بڕواتە autophagy واتە لەشت بڕواتە ئەو مەرحەلەی کە لە fasting ە کە ئیتر ئەتوانێ خانەکانی خۆی چاکاتەوە و ئێواران ئەتوانێ ژەمێکی گەورە بخۆی یا بە عەکسەوە ژەمی نیوەڕۆت full بخۆ بە تەندروستی و ژەمی ئێواران نیو ژەم بخۆ زۆربەی بەینی لە دوای ئێوارە هەتا سبەینێ نیوەڕۆ کە پانزە شانزە سەعاتەکە بەپێی چی توێژینەوە زانستیەکانێ ئەمە باشترین کاتە کە پێوترێت ڕۆژووبوونی فسۆر فسۆر ئەمە ئەبێتە هۆی ئەوەی کەوا خانەکان ئیسراحەتەکەن خانەکان نوێبوونەوە ڕوئەدا بەرە بەرە DNA خانەکانی بەرە بەرە باش بوون ئەڕوا و لە ئەنجامی ئەمە تەمەن درێژیش بە زیاتر ڕۆ لەبەرئەوە باشترین شت ئەوەیە کەوا پەنجەرەی خواردنەکانت تەسکەیتەوە یاخو بچوکی کەیتەوە. زۆر باشە دکتۆر با بێینە سەر سەوزە و میوەکان بەردەوام ئەوترێ سەوزەکان کاریگەری زۆر باشیان هەیە بۆ جەستە زۆر بەسوودن بۆ جەستە لە نێویشیانە بێگومان میوەکانیش بە هەمان شێواز لە نێو سەوزە و میوەکانە شتێکی دیاریکراو هەیە کە سوودی نەبێ بۆ جەستە یاخود ئەگەر زۆری لێ بخۆی زیان بە تۆ بگەێنێ. ئەوانەی کە جار یەکەم جار زیان بەخشن ئەوانەن لەناو سەوزەو میوەکانا باشە ئەوەی کە زۆر زۆر زیان بەخشە و ناتەندروستە ئینا زۆربەی زۆری سەوزەو میوەکان ئەوی کەی کە تیایەتی هەمووی بریتیە لە ڕیشاڵی تەندروست بریتیە لە کانزا تەندروستەکان لە ڤیتامینە تەندروستەکان هەندێ مەوادی کەی تیایە دوایی ئەچینە سەری ئەوانەی کە باشەکانن یەکەم جار باسی خراپەکانی بریتیە لە شەکرەکەی کە تیایەتی بە تایبەتی لە سەوزەو میوەکانە زۆرتر لە میوەکانە لەبەرئەوەی سەوزەکان بڕێکی زۆر زۆر کەمی تیایە هەندێ جار زۆربەی کات بڕی شەکر لە سەوزەواتەکانا ناگاتە 10% یان یەک لەسەر دە کەمترە بەڵام لە میوەکانا شەکری فرکتۆز کە یەکێ لە دوژمنەکانی وەڵی تەمەن درێژی و هەروەها جەستەی مرۆڤ. Full ئەبێ. Fructose عادەتێکی هەیە کە وەکو هیچ خانەیەکی لەشی مرۆڤ ئەتوانین حەلی بڵێین لە ناکات. کۆی میوەکانا یاخود چەند میوەیەکە ئێمە بتوانین زۆربەی دیاری میوەکان بە شێوەیەکی گشتی باس ئەکەم باشە. ئەمانە. باشە فرکتۆز ئێمە ئیسە بۆ نمونە تۆ نانێک یا برنجێ بخۆ ئەچی body building کەی هەمووی سەرفە بێ لە ماوەی چەند سەعاتێکا چونکە هەموو خانەیەکی لەشی مرۆڤ ئەتوانێ فرکتۆ گلوکۆز سەرف بکا. بەڵام فرکتۆز مباشرەتەن ئەچێتە ناو جگەری مرۆڤەوە و لە هیچ شوێنێکا سەرف نابێ و تەنها chance ێکی بۆ ئەوە هەیە باشە کە لە ناو جگەرە یەکسەر بگۆڕێ بۆ چەوری و چەوریەکان کۆبێتەوە کە چەوریەکان کۆبوویەوە پرۆسەی قەڵەوبوون ڕۆدا و بەرە بەرە بەرگری ئینسۆلین ئەبێت و ئەم شتانە کێشانە دروست ئەکا ئەگینا بەدەر لەوە بەدەر لە لە شەکراوەکەی زۆربەی ئەوانەی کە لە ناو میوەکان و لەگەڵ سەوزەکانا هەیە هەمووی تەندروستن هەمووی مەوادی تەندروست هەیە مەجموعەیەک ئەگەر مەجالم بەی باسی کەم مەجموعەیەک دژە ئۆکسێنەرمانەیە کە polyphenol یان پێڵین ئێمە ئەو دژە ئۆکسێنان بە پێی ڕەنگەکانیان کەوا کاریگەری زۆر زۆر چاکیان هەیە لەسەر تەندروستی مرۆڤ و هەروە حتا لەسەر پرۆسەی پیربوون کە دووری ئەخاتەوە خو خۆڵی تەئخیریەکە لەوانە مەسەن بۆ نمونە ڕەنگەکانمانێ مەسەن بۆ نمونە ئەوانەی کەوا ڕەنگیان مۆرن هەموو شتەکان ترێی مۆر مەسەن سەوزەکانی مۆر قۆخی مۆر هین عەفو هەڵوژەی مۆر مەسەن بۆ نمونە هەنجیری مۆر ئەمانە هەمووی resveratrol ن تیا resveratrol مادەیەکە polyphenol ەکە کەوا زۆر خواردنی لێی باشترین ڕێگەی هەیە کەوا تێزەی ڕاڕەوەکانی تەمەن درێژی ئەکات و هەروەها ڕەنگەکانی کە ڕەنگی زەرد flavonoid تیا ڕەنگی سوور lycopene ی تیایە ئەمانە ڕەنگی سپی مەسەن بۆ کومنە پیاز و هەموو ئەوانەی کە سپین مەسەن بۆ منە کەلەرمی سپی ئەمانە allicin ی تیایە ئەم polyphenol انە کاریگەریی زۆر زۆر تەندروست ئەخات سەر لەشی مرۆڤ و ئەو بریناریەی کە خواردنە ناتەندروستەکان ئەیکات لەناو DNA کامان ئەو هەڵی ئەگەڕێنێتەوە چاکەکا و بەرە بەرە ئینمانەکە. زۆر باشە نمونەیەک هێنمەوە زۆر کات ئێمە نانێکی باش ئەخۆین ژەمێکی باش لە نیوەڕوان ئەچینە چێشتخانە یان لە ماڵەکەی خۆمانە یاخود دوو کەبابی باش ئەخۆین وا ڕاهاتوین ئەڵێ دوو قاش لیمۆ بخۆ با هەزمی بکات لە لایەکی کەوە ئەڵێ ئەو ڕێژە شەکرەی کە لە لیمۆیا هەیە زۆر زۆر زیاترە لەوەی کە زیان بە جەستە دەگەیەنێ ئێمە ئەمە بە نمونە هێنامەوە ئێمە چۆن بتوانین شارەزاییمان هەبێ لەو شتانەی کە بەکاریێنین نەوەک لەوەی کە ڕۆژانە خەڵک بەکاری ئەهێنێ. بەڵێ بە تەئکیدی بە تەئکیدی جارێ پێش هەموو شتێ لە لیمۆکەوە دەست پێ ئەکەم ئەمانە یەکەم شت لیمۆ بڕێکی زۆر زۆر کەم شەکری تیایە وا نییە بەو شێوەمانە لە لیمۆیەکا دوو بۆ سێ گرام شەکر هەیە بەڵێ. کە ئەو شەکرەی ناتەندروست بەڵام لیمۆ کاریگەریە تەندروستیەکەی ئەمەنە زۆرە ئەمەنە زۆرە ئیهمالی دوو گرام شەکرەکە ئەکەین خۆزگا هەموو کەس لە ژیانی تەندروستی خۆیا هەموو خراپەکانی بهاتایە سەر خواردنی لیمۆکە تێگەی لێم یانی لەو لاوە سەتڵێک برنج و فاسۆلیا ئەخۆین باشە لەگەڵ گۆشتا بەڵام لەو لاوە ئا نەوەڵا لیمۆکە شەکری تیایە مانە تۆ حسابی ئەمە ناکەن ئێستا ئەمە بۆ بە باس ئەمە ئەو باس ئینجا حەزەکەم باسی ئەو بکەم مەسەن بۆ نمونە لیمۆ ئەو دوو گرام لیمۆ هینێکی تیایە ترشێکی تیایە پێوتە citric acid. Citric acid کاریگەریی زۆر زۆر باش هەیە، شەکری خوێن کۆنتڕۆڵ ئەکا، لە هەمان کاتا لەش ئەخاتە حاڵەتی autophagy ەوە، لە هەمان کاتا citric acid کاریگەریی زۆر زۆر protective واتە یانی پارێزریی هەیە بۆ خانەکانی گورچیلە و هەروەها جگەر، نایەڵێ بەردی گورچیلە دروست بێ و نایەڵێ لە هەمان کاتا بەردی زراو دروست بێ ئەمانە. پرسیاری بەشی دووەمەکەی پرسیارەکەت لە بیر. وتم ئەوەیە کە ئیتر نانێکی زۆر زۆرە خوێن ئەڵێ لیمۆکە ئەم خواردنە هەرس مەکە. ئەوە ئەفسانەیەکە لە ئەفسانەکان کە زۆربەمان حەتتا بە داخەوە زۆربەی حەتتا ئەوەشی کە لە میدیای تەندروستیا و دکتۆرەکانیشمان چوون بەو ئەفسانەیە کەوا وەکۆڵی لێمان تێکچووە ئەگەر بە شێوەیەکی زۆر ساکارانە بیکەی دائیمەن ژانی تەندروست یاخود دابەزینی کێش دابەزینی کێش بەشێکە لە ژانی تەندروست چونکە تەنها و لێ تێک نەچێت کە بەس دابەزینی کێش نییە ئەبێ ژیانی تەندروست بژی یانی هەموو مرۆڤێکی باریک و کە قەڵەو نەبێ معرض ناتوانی بڵێی تەواو سەحیە و ئەمە ژیانێکی تەندروست ژی نا چەنەها کەسی زەعیف و باریک تووشی نەخۆشەکانی دڵە بێت تووشی شەکرە بێت تووشی جگەرە بێ تووشی سەکتەی دەماغە بێمانە المهم package ێکی تەندروستیە لە A بۆ Z بە کوردیەکەی لە ئەلفۆ بۆ یا ئەم package تەندروستیە تۆ هەمووی وێران ئەکەیت لە A و B ئیهتمام پێ بەس تا Y و Z هەمووی وێران کردەمان ئایا من پێت ئەڵێم بینایەک دروست کەی دوو خشت دائەنێی پێنج خشتیش فڕێیتە خوارەوە بە چەند ساڵ ئەو بینایە دروست ئەبێ نا هەر دروست نابێت تۆ تا دوو دانە دائەنێی حەوتی کە لێ ئەکرێتە خوارەوە لەبەرئەوە package ی تەندروستی بەڕاستی زۆر زۆر هەڵەین لەوەی کەوا بڕێکی زۆر زۆر خواردنی ناتەندروست ئەخۆین لە ئاخیرا لیمۆیەک ئەخۆینەوە یان من برادەرێکم هەیە بۆ نمونە باسی ئەو بۆ بکەم جارێکیان ئەو زۆر اهتمام بە سیرەیە ماس باشە باشە. هەر بۆ خۆشی سوعبەت باسی ئەکەم ئەوانە وتی ڕۆژێکیان تەقریبەن نیو کیلۆم خوارد لە سیری و یانی ئەوەی کە لێنەنراو بێت تەبعەن زۆر بۆنی ئەی ناخۆش بابا. وتی چوومە ماڵەوە وتی هەموو ماڵەوە دزی ڕایان کرد یانی هەموویان بەجێیان هێشتم وتی بەتاق خودانا خۆم لە ڕاڕۆکان نووسم هەموو درگایان داخستوومانە یانی باشە. ئایا سیر بە بڕێکی زۆر کەم زۆر زۆر باشە بۆ تەمەن درێژی، باشە بۆ کەمکردنەوەی هەوکردن، دژە ئۆکسێنەرە، دژە بەکتریایە، دژە ڤایرۆس، بەڵام ئایا تۆ لەم لاوە هەموو شتەکانی کەت بە ناتەندروستی ئەتەوێ بە خواردووە سیرەکە حەلی ئەتەوێ کەی. بە سیرێ حەلی کەیت ئەم ڕاستە شتانە؟ ڕاستە. ئینجا بڕێکی کەم پێویستە، چەند غرامێ یەک پارچە سیر کە بۆ ڕۆژەکە کافیە، عیبرەت لەوە نیە تۆ سەتڵێ سیر خۆی و لە هەمان کاتا سەتڵی خواردنی ناتەندروستیش خواردووە هیچ ئیسفادەی نیە، لەبەرئەوە ئازیزان ئەبێ ژیانی تەندروست هەمووی یەک پاکێجی تەندروستیە نابێ شتێ بگری و دەشتی کەت ئیهمال کەیت هیچ ئیسفادەیەکی ئەوتۆی لێ ناکەیت. دەستەکانت خۆش بێ دکتۆر گیان سوپاس بۆ تۆ کە ئەمڕۆ لەگەڵمان بووی.